تامر حوسنی توانی بەکەمترین ماوە زۆرترین هەوادار لە خۆی کۆ بکاتەوە لە ناوەوەی مسر و لە دەرەوەی مسر بۆ بەوانە ڕانەوەستا لە ئێستادا لە هۆلیوود بەدەر دەکەوێتن لەگەڵ خاتوونێک زەواز دەکاتن لە ساڵی 2012 ئێستا لەگەڵی ماو و لەگەڵی دەژیتن بە چ ڕێگایەک و چۆن توانی ئەو هەموو هەوادارە لە خۆی کۆ بکاتەوە وە سەرکەوتوو بێ و لەم کۆتاییانەدا لەگەڵ خاتوونێک دەردەکەوێت کە تووشی نەخۆشی ژێر 15 بووە و ئاواتی ئەو خاتوونە دەهێنێتە دی و بەنیازە گۆرانی لەگەڵ تۆمار بکە تەواوی زانیاریەکان لە کلیل میدیا سڵاوە ڕێیان دووبارە گەڕاینەوە لاتان لە کلیل میدیاوە بە پرۆگرام و بابەتێکی جیاواز ئەمجارە دەربارەی هونەرمەند تامر حوسنی پێشەوەی سەری ڤیدیۆکە بکەی لایک و کۆمێنت و شێر و هەروەها سەبسکرایبی کەناڵەکەشمان بکە و زانگۆڵەکەش دابگرە بۆ ئەوەی تۆ یەکەمین کەس بی کە بابەتەکانمان ببینی تامر حوسنی ناوی ڕاستەقینەی تامر حوسنی شەریف عەباس فەرغەلیە لەدایک بووی 16 ئابی ساڵی 1977 لەدایک بووە لە وڵاتی مسر لە شاری قاهیرە بەڕگەز دایک و باوکی خەڵکی سووریانە بەڵام تامر حوسنی لە وڵاتی مسر لەدایک بووە بۆی خۆی وەکو مسریەک ناساندووە تامر حوسنی تەنها گۆرانی بێژ نییە بەڵکو بگرا ئەکتەر و ئاوازدانەر و دەرهێنەر و گۆرانی نووسیشە تامر حوسنی سەرەتا خولیا وەرزشی هەبوو بە تایبەتی تۆپانێ 5 ساڵ بەردەوام بوو بەڵام لە دواتر وازی هینەو دەستی بەکاری هونەری کرد لە ساڵی 2004 یەکەمین ئەلبومی خۆی بڵاو کردەوە بە ناوی هۆپ و گۆرانی بێژێکی سەرکەوتوو دەرچووە چەندین خەڵاتیش کرا دواتر لە ساڵی 2007 دەستی بەکاری فلیم و ئاکتەری کرد و فلیمی سەلمان عومەری دەرهێنا و زۆرترین خەڵاتی فلیمی سینەمایی وەربگرێتن لەم کاتەیە بەگدانەوەیکی ئەگجار زۆری بەدواخۆیدا هێنا لە وڵاتی عەرەبی و لە دەرەوە وەروە ئەمەش بووە هۆکاری ئەوەی کە تامر حوسنی زیاتر بە خەڵک بناسێندرێ تامر حوسنی لەبەر کاری هونەریەکانی لە ساڵی 2006 نەیتوانیوە دەست بە سەربازی بکاتن و بۆ وڵاتەکەی بۆیە حکومەتیش بڕیاری ئەوە دەردەکات کە بۆ ماوەی ساڵێک دەبێت سەربازی بکە بەڵام ئەو ڕەتی کردوێتەوە خۆی لێداداوە بۆیە نزیکەی 6 مانگ لە زیندانی دەمنێتەوە و دوایە ئازاد دەکرێت بە کەفالەت تامر حوسنی لە ساڵی 2012 ئاشقی کچێک دەبێت کەم کچێ بەشداری کردبوو لە پێش بڕکەی گۆرانی لە لبنان لە بەرنامەی ستارە ئەکادمی وەروە لە ساڵی 2012 هاوسەرگیری لەگەڵ ئەم ئافرەتە کرد ناوی بەسمە بۆسڵە بەڕگەز خەڵکی مەغریبە لێسادا خاوەنی 3 منداڵن دوو کچوو کوڕێک بەناوەکانی تالیا و ئامیار و ئادام تامر حوسنی وەکو یەکەمین کەس بوو کە توانی بەشداری بکات لە ڕکلامی پیپسی و هەروەها توانیشی بەشدار بێت لە براندی پۆلیس کە ڕکلامیان بۆ بکاتن و تامر حوسنی لە ساڵی 2007 بۆ یەکەمین عەرەب توانی لە هۆلیوود لە کالیفۆرنیا بەشداری بکاتن و بەشداری بکاتن لەم کۆنفرانسەدا تامر حوسنی خەونی کچێکی توش بوو بە نەخۆشی ژێر 50 بەدی هێنا هونەرمەندی بەناوبانگی مسری تامر حوسنی خەونی کچێکی تەمەن 15 ساڵ بەدی دەهێنێت کە وەرمی ژێر 50 لە دەستەکانیدایە سوپرایزی بۆ دەکات بەڵام تووشی سەسوڕمان دەبێت ئەم کچە لە ستۆدیۆیە وەک ئارۆژێکی خۆی سەرقاڵی وتنەوەی گۆرانیەکانی تامر حوسنیە بەڵام بە شێوەیەکی چاوەڕوان نەکراو تامر دێتە ژوورە و دوای تەواوبوونی لە وتنی گۆرانیەکە دەستخۆشی لێ دەکات بە بیستنی دەنگی و بینینی تامر لە خۆشیدا تووشی سەسوڕمان دەبێت نازانیت بگریت یاخود پێ بکەنێت پاشان پێکەوە گۆرانیەکە دەڵێنەوە ئەم ڕەفتاری تامر حوسنی بە شێوەیەکی یەکجار بەرچاو کاردانەوەی لە تۆڕە کۆمەڵایەتەکان و لە سۆشال میدیا لێکەوتەوە و دەنگدانەوەیکی زۆری لێکەوتەوە بە ڕەفتارێکی مرۆڤ دۆستانە کەسێکی سادە هەڵدەسەنگێنن ئەمە جگە لەوەی کە چەندین جاری دیکە هەستا و بانجامدانی ئەم کارە وەک لە لاپەڕەی فەرمی تامر حوسنی لە ئینستاگرام لەسەر یەکێک لە گۆرانیەکانی بەناوی فێر جەمال کەدا یەکێک لە هەوادارانی دەڵێت زۆر حەز دەکەم بەشدار بم لە یەکێک لە ئاهەنگەکانی تۆ ئەو خەونی ژیانی منە من لە مێژوو ئاشقی دەنگی تۆم ئەوەش یەکێکە لە خەونە هیوایەکانی ژیانم نازانم بۆ ئەوەندە تۆم خۆش دەوێت
و تامر حوسنی دوای بینینی پیامەکە ئەم هەوادارەی لە ڕاستەوخۆ نامەیەک بۆ دەنێرێت پێی دەڵێت خەونەکەت بەدی هاتوو خۆت ئامادە بکە ئەو شانازی گەورەی تۆ لە ئاهەنگی من دابیتن و بەشداری پێکرد لە ئاهەنگەکەی خۆیدا و توانی ئەمەش ببێتە دەنگیوێکی ئێکجار زۆر لە نێو سۆشیال میدیا و لە دەرەوەی سۆشیال میدیا بۆیە تامر حوسنی بەو کارەی زۆر زۆر دڵخۆش بوو کە دەزانی هەوادارەکانی یەکجار خۆشیان دەوێتن و ئەویش تاوەکو پێ بکرێتن یارمەتی هەوادارانی دەداتن و بێدڵیان ناکا بۆ تامر حوسنی دوای ئەوەی بەناوبانگ بوو توانی لەگەر چەند گۆرانی بێژی بیانی کلیپ و گۆرانی بکاتن بە تایبەتی لەو کەسانەی کە دیارن لەناو ئەمریکا و چەندین جار خەڵات کراون یەکێک لەوانە ئاکۆنت توانی ڕیهانە بکاتە گۆرانی بێژێکی بەناوبانگ و تامر حوسنی توانی لەگەڵ ئاکۆنت گۆرانی بڵێتن و بە زمانی عەرەبی و ئینگلیزی و هەروەها بۆ ژانەوەسا ئەمجارە لەگە سنۆپ دۆگ گۆرانی دەڵێتن و ئەویش دەنگدانەوەیەکی ئێکجار زۆری بەدوای خۆیدا هێنا و ئەو گۆرانی تامر حوسنی کە کلیپی بۆ کردووە تەنها کلیپەکەی نزیکەی 1,000,000 دۆلاری تێچووە ئەوەش بۆ هۆکاری ئەوەی کە ڕەخنەیەکی ئێکجار زۆر لە تامر حوسنی بگرن کە بڕەپارەیەکی وا زۆری سەرف کردووە بەڵام زۆربەی خەڵکیش بۆ جێگای دەستخۆشی و پێیان خۆش بوو هونەری عەرەبی بە هونەری دەرەوە بناسێن و خەڵکی ئەمریکاش سەیری گۆرانی عەرەبی بکاتن وهەروەها بۆ ژڕانەوەستا چەندین کاری جیاوازی تریشی کردووە و لە ئێستاشدا پرۆگرامی زۆر زۆر جیاوازی هەیە و بە بینەران و هەوادارانی دەڵێتن ئەمجارە کارێکی وا دەکەم نەک تەنها ئەمریکا و دەوڵەت عەرەبیەکان سەرسان بن بەڵکو بگرە دەبێت کارێکی وا بکەم هەموو جیهان پێ سەرسان بێ و تامر حوسنی ڕۆژ بەڕۆژ سەرکەوتووتر دەبێتن و لە جیهان و لە دووەلە عەرەبیەکان زیاتر دەناسرێ و بە هەمان شێوە ماوەیەک پێشئێستا تامر حوسنی بە شێوازێکی زۆر سەیر وێنەی خۆی بڵاو کردەوە کە ئێمەش بڵاومان کردەوە لە لای چەپ و لە لای ڕاست دوو شێوازی زۆر جیاوازن تامر حوسنی ڕزیمێکی زۆر کردووە چەندین نەشتەرگەری لە ڕوخساری خۆی ڕوودایە و تاوەکو شێوازی بگۆڕدێ و بە شێوازێکی زۆر بەرچاو شێوازی گۆڕاوە ئەمە تەنها بە ڕزیم ناکرێ بۆیە لە ئێستادا بۆیە تامر حوسنی لە ئێستادا یەکێکە لە کەسە ناسراوەکانی مسر و دەرەوەی مسر زۆر سوپاس بۆ سەیرکردنی تەواوی ڤیدیۆکەمان و پێتان خۆشە ئەمجارە لەسەر چ کەسایەتێکی تری بەناوبانگی کوردستان یاخود دەرەوەی کوردستان و جیهانی ڤیدیۆ دروست بکەین بۆمان لە کۆمێنت بنووسە و هەر ڕەخنە و پێشنیارێکیشتان هەیە و بە هەمان شێوە بۆمان لە کۆمێنت بنووسە و لایک و شێر و سەبسکرایبیشتان لەبیر نەچێتن و زەنگۆڵەکەشدا بگرن بۆ ئەوەی تۆ یەکەمین کەس بی کە بابەتەکانمان ببینی هەموو کات لەگەڵتانی لە کلیل میدیا